بازن لبه هاوريان اگر اما یکم جار تسی ام ویدیو اکی باشتر لبیدات و لبشکان یکم و سیری ویدیو کب کید تاکو رین ما یکان و زانیار یکان واضح بیت و زیادتر بگاد پیت. طبعا لبشی سیمی ویدیو کمانا باسی جوری جمکانا کین و چون کربوهیدرید لجمکانا کم کین و چند نمونه یکمان حاضر کردوا به هیوای اوی که سودی هبه بوتان جمعكي بياني آسائية لبردم مانا كتقريبا ريجي كاربوهيدريتا كي أغاتا 35 جرام كاربوهيدريت نزيك بنزيكي كبيك هاتوا لدو توستي بور لقل دو هيلكا طبعا إما أزعين لبلاني لو كاربا زور ضرور نية كحساب بو بروتينة كام كين يعني مثلا هيلكا وغوشت ومريشكو ماسي و أمانا لبر أوي أما ريجي كاربوهيدريت يعني صفر يعني كميتيايا لبر أوي مع بحساب بو دوشتكي تربكين كلام جماعة هيا وكو توستا بوركا لقل صوزواتكا تقريبا أميكا لبر دسمانا دو هيلكيا دو هيلكي سورو كراو بعد زيتيكي كم لقل دو توستي بور ولقل كوبيك لا صوزوات إنجا أما برايجكي نزيكي تقريبا 35 جرام كربوهيدريت مان هي لم جماعة كتوزيك يعني كربوهيدريت كي لم جماعة برزة أجر إما بمانو إلى سر بلاني لو كارب بين وبونونا سيجم مان هبي لروجكي كبر أوا أجر إما بينين لجياتي توستكا الدو توستكا يك توستيان دابنين كواتا أوا ريجي كربوهيدريت كمان نزيك كردو ل 20 جرام كربوهيدريت أجر أم توستا لجياتي دوكا بيكين بس سي توست او اوكاتا كواتا رجي كربوهيدريت كمان لم جماع كربا نزيكي 50 جرام كربوهيدريت وكو باس ما انكر اگر ايما بمعنوه لسر بلاني لو كاربين وتقريبا رجي كربوهيدريت كمان لروجكيا اگر سي جمان هبه نقاتا سرو سو سيو سو بنجاو امانا باشترا ولقى يعني باشترا لوجبة بياني كمان اگر توستي بور مان خوار ليك توست زياتر نبيان وبون منا قناني كي بور بيت بقدر حجمي سي ديك او باري سي دي ونيوك دو سي دي بيت بس بتأكيدي لبلاني لو كاربا اما مثلا ناني سبي بكار ناهينين لبر أو أبي أجمع اللوبي يعني أبي أو كربوهيدراتي كبكار يهينين أجر بكار معني هنا على وجبك يا أبي كربوهيدراتي على وجبة وشرني اللي همو بلاني كيلو كاربا أم يعني جنموني شاستا كان بكار بينين هنكات هي لا يبين أم أو كساني كبون من راحة لسر مثلا خواردني ناني كي زور برنجي كي زور مثلا كمية كربوهيدرات بيشتر زور بولا خوارنا كانا باشتا هواش هواش كمي كانو يعني بونونا يكسر توستا جوكا يا خود نانا جوكا قطعنا كان بس بلكو كمية كم كانو وردا وردا لايبان انجا اما اگر استاوت من ام جمع اگر يك توست من هبه ليرا و دو هلك و زلاتك اما تقريبا لم جمع نزيكي 20 جرام كربوهيدرات من هي اگر بمانو لم 20 جرامش كم تري كينو كربوهيدرات لم وجبه كواتا چي اكين كواتا توستكا اگورين با نيو كوب جوز لقاليا لقال أوج بيع يعني وهي خوين يتري هالك كبر شوي كلاو بيا خود بزيتي كي كم سر كريتو طبعا باشترى أجر بكلاو بيا بلام ببي أوي ككسا كتشون أي خوا بلام أما رجي كربوهيدرات كي ناقورة يعني أم إما دسكاري لم دوشتا أكين كرجي كربوهيدرات كي أقورة طبعا نانا تيري نانا جوكا يا خود توست جوكا مان توست بورا كمان كتب جوزا كا كتبان بنيو كوب جوز لقل أمواج بيها بيخوين كواتا ريجي جرامي كربوهيدريتا كمان لبيس جراما وكم كردو بو يانزا جرام كربوهيدريت لموج بيها طبعا أما نموني كي تراب ونموني تو مجال نيا لدرو إيجي كيتو لسر بلاني لو كاربيتو حزكي كا لإوارا نشاش تيكي بيانيانا بخوي خواردني كي بيانيانا بخوي أو أم جماع أم جماع كا دامان ناوا پیکاتو لوی زلاته که تنها گزاره که بچوک من بازیا کرد گوزه که کوپیک گوزه و ماسته کش کوپیک ماسته ام جمعی که لبردم مانا نزیکی کربوهیدریته که 30 گرام کربوهیدریته 30 گرامه یعنی لام 30 گرام کربوهیدریته لپلانی لو کاربا جگه ابیته و لپلانی لو کاربا که تقریبا اولو کاربانی که ایتلا 150 گرم کربوهیدرات کمتریان تا اگر وکو بس من که لبیدایتی شوا اگر سه جمعه هبه و لبی نشه سوکه جمعه که هبه اطوانی جگه بگریتا و بلام ام بونمونه ام جمعه اگر همان به اگر ایم قرار بین لگلیا
توستێکی کیش پخۆین کەواتە ئەو کاتە ڕێژەی کاربۆهیدراتەکەمان لە 30 گرام و یەکسەر ئەبێ بە 45 گرام ئەگەر توستێکی بۆریش بێ لەبەر ئەو کاتە ئەگەر ئێمە بمانەوە ڕێژەی کاربۆهیدراتەکەمان بە کەمی بهێڵینەوە ئەبێ توستەکەی پێوە نەخۆین هەر ئەمە بخۆین و لەگەڵیشە ئەگەر بمانەوێ ئەینەن ژەم بەڵام کاربۆهیدراتەکەی لە 30 گرام و بکەین بە 9 گرام ئەوە تەغییرەکەی چۆن تیا ئەکەین بۆ نمونە لە جاتیەوەی گوێزەکە دانین ئەکەین بە دوو هێلکە و لە جاتیەوەی ماستەکە دانین بۆ نمونە ئەکەین بە پەنیر ئەوە ئەو کاتە ڕێژەی کاربۆهیدراتەکەی لە 30 گرامەکەوە تەقریبەن ئەبێ بە 9 گرام کاتە ئەم ژەمەی کە باسمان کرد کە وتمانەتەوەین بۆ ئێوارە بیخۆین یەک کوب ماست و یەک کوب گوێز و یەک کوب زەڵاتە و لەگەڵ تووزێ یعنی زەڵاتی سەوزەواتەکان و لەگەڵ یشای گێزەری بچووک ئەمە وتمان 30 گرام کاربۆهیدراتە ئەگەر مانی یەک تۆز کاربۆهیدراتی ئەم ژەمە کەمتر کەینەوە بیکەین بە 70 گرام ئەوە ئەو کاتە هەر بە گۆڕینی ماستەکە کوپە ماستەکە بۆ تەقریبەن 80 گرام لە پەنیر ئەمە پەنیری چی دەرە تەقریبەن ڕێژەی کاربۆهیدراتەکەی کەمە بێتەوە لە 30 گرامەوە بۆ 70 گرام کە زۆر گونجاوە بۆ لۆکارب یعنی حتا بە ماستەکەشەوە هەر گونجاوە بۆ لۆکارب بەس ئەگەر تۆ بتێ بۆ نمونە لە نیوەڕۆ شتێکی تر بخۆی ئەوە توانی وەجبەی ئێوارەکەت کاربۆهیدراتەکەی کەمتر کەیتەوە ئەمەش نمونەی ژەمێکی تری لۆکار کە تەقریبەن ئەمە بۆ کیتۆش گونجاوە چونکە لە دەوری 5 گرام 6 گرام کاربۆهیدرات کەمتری ژەکات 100 گرام ئەڤۆگادۆیە لەگەڵ 80 گرام لە پەنیری شیدەر و نیو کوب زەیتون و کوپێک زەڵاتی سەوزەوات بەڵام گێزەری تیانیە ئەمەش زۆر گونجاوە بۆ حەتا بۆ کاتی کیتۆ و بۆ لۆکاربەکان ژەمەی کە لە بەردەم مانایە پێک هاتووە لە ئۆلبەیەک ماسی تونە لەگەڵ دوو تۆستی بۆر و لەگەڵ قاپێک لە گەڵاسەوزە تۆخەکان کە جەرجیرە ئەمە و کوپێک لە زەڵاتە تەمەن ئەم گەڵاسەوزە تۆخانە لە زۆربەی ڕێژیمەکانە لە زۆربەی پلانی خواردنەکانە ڕێگە پێدراوە بە کەمیەتی یعنی چەندی لێ بخۆیت بیخۆیت حەتا لە کیتۆشا ڕێگەی پێیراوە گەڵاسەوزە تۆخەکان ئیتر ئەمە لێرە جەرجیرمان هەیە نعنا بێ تەرخون بێ هەرچی جۆرە سەوزەواتێکی گەڵاسەوزی تۆخ بێ بە ئاسانی ئەتوانرێت چەنی لێ بخورێ لە پلانی لۆکارب و زۆربەی پلانەکانی تریشە طبعا ئەم نمونەی کە لە بەردەم مانایە تەقریبەن ڕێژەی کاربۆهیدراتەکەی نزیکە بێتەوە لە 35 گرام کاربۆهیدرات طبعا ئێمە ئەگەر بچینە سەر ئەوەی کە ئێمە حەسکین کاربۆهیدرات کەم کەینەوە لە ژەمەکانمانە پێویستەکە ئەگەر بتوانین لە جیاتی بۆ نمونە پارچەیەک نانی تیری بۆر یان لە جیاتی دوو تۆستی بۆر بیکەین بە تۆستێکی بۆر یاخود هەندێکات پێویستمانە بێت کە لای بین ئەگەر بمانەوێ کاربۆهیدراتی ژەمەکەمان زۆر زیاتر کەم کەینەوە ئەگەر بیکەین بە یەک تۆستی بۆر یاخود پارچەی نانی جۆ بێ یان نانی بۆر بێ کە کەپەکی تیا بێ بەقەدەر سیدیەک ئەوە ئەو کاتە ڕێژەی کاربۆهیدراتەکەمان پێشتر 35 بوو تەقریبەن ئەبێ بە 20 گرام کاربۆهیدرات و ئەگەر ئەمە بە تەواوەتی لابین ئەوە ڕێژەی کاربۆهیدراتەکەمان زۆر زۆر کەم ئەبێتەوە بۆ نزیکەی 6 گرام بۆ 7 گرام کاربۆهیدراتی لە ژەمەکەیە ئەو کاتە ئەتوانین ئەگەر ئێمە بەم ژەمە تێر نەبووین ئەوە ئەتوانین ڕێژەی ماسیەکەمان زیاد بکەین یاخود ڕێژەی زەڵاتەکەمان لە جیاتی کوپێک بیکەین بە دوو کوپ ئەو کاتە ڕێژەی کاربۆهیدراتەکەی بە شێوەیەکی بەرچاو زیان ناکات طبعاً وەکو ئێمە باسمان کرد هەندێک کات لە پلانی لۆکاربا ئەتوانین هەنێک لە کاربۆهیدراتە ئاڵۆزەکان یاخود نیشاستە ئاڵۆزەکان بکەینە ناو ژەمەکانمانەوە بە مەرجێک بە کەمیەتی دیاریکرا و زیادەڕەوی نەکەین تیایە چونکە ئەگینە لەو ڕێژەی کاربۆهیدراتی ڕێپێدراو لە ڕۆژێکا لا ئایات زیاتر ئەکات لەبەر ئەوە لێرە ئێستا ئەم ژەمەی کە هەمانە ساوەرمان هەیە بەڵام خۆی باشتر لە کاتی پلانی لۆکاربا ساوەرەکە بەبێ دۆشاو لێبنرێ بەڵام لێرە هەر ئەوە حازر بوو دۆشاوەکە چونکە تەقریبەن ئەگەر بەبێ دۆشاو لێنی ئێستا لەم کەمیەتەیە تەقریبەن تەسەوورەکەم 5 بۆ 6 گرامێک لە کاربۆهیدرات کەمتر بکا ئەگەر تۆ بەبێ دۆشاو لێو نابێت ساوەرەکە ئێستا ئەمە کوپێ ساوەرە مریشکە تەقریبەن 120 گرامێک لە مریشکە و کوپێک زەڵاتەیە لە سەوزەواتی ملەوەن و لەگەڵیشە ئەمە ئەم سەوزە گەڵاسەوزە تۆخەکان کە جەرجیرە لێرەیە وەکو وتمان ئەمەیان چەندی لێ ئەخۆی بیخۆی یعنی ئەمە کەمیەت تەحدید نەکراوە بۆی بەڵام لەم
خواردنی نزیکی 35 گرم کربوهیدریت من هیا و کوت من اگر سوار کم من دوشا من تیان کرده تا سوار کم بگشت تا خوار 30 گرم کربوهیدریت یعنی کمتر ابو کربوهیدریت کی بس بعد علی کل یعنی اگر بس پیش لینی و اگر بس سوریج لینی سوار کا نزیکی ل 30 و 35 گرم لم کمیتی استال بردم معنای کربوهیدریت من هیا کات کاتی که ایم به معنیت ام جمع خواردنه کربوهیدریت که کم کینو چی اکین چن اختیاریک من لبد دسته یا خود اوتا کمیتی ساورکا لکوب یک وای کین بنیو کوب و لگلی شازالاتا کمان زیاتر اکین بزالاتی سوزا نیشاستکانی کم تر تی اکین بونم نگه زرکی تیالا ابین تماتکا کم تر بی بلان بیبرو ایتر اطاین کلر می تیکن کهوی تیکن خیاری تیکن اما رژه کربوهیدریت کمان با کمکاتوا و یا خود اگر معنی زور کمتری کنو رژه کربوهیدریت که او اطوانین کمیتی مریشککا زیا کنو بلان کمیتی سوزواتا کن زیا کن و ساورکا لابین وکو ام ویدیوی ده هاتو استا ام جمیل بردم معنی که ایبینین تنها به تغییرک که ساوره کمان کرد با بروکلی با دو کوب بروکلی این دو کوب بروکلی من هی کوبک زلاته من هی لگل مریشکو او سوزه گلا سوزه توخه کن رژی کربوهیدریتی جمع کمان کم کرده و 35 گرام و بو تنها 12 گرام کربوهیدریت اگر بم کمیت خواردنه هستی برسیتیت نما اما خیر علا خیر و اگر هست کرد که برسیتا زیاتر برسیتا او پیوستا یعنی با اوی که رجی برسیتا کت کم بیتو کمیت زیاتر که او باشترا او کاتا لکمیتی مریشکا که زیاکین یعنی اتوانی چند پرچه یکی تر مریشک با خواردنکا من زیاکین با اوی که بتوانی هر رژی کربوهیدریت کمان ل 12 گرم کربوهیدریت که زیاتر نبه و بلام هستی تر بو نشمان زیاتر بیا او کاتا ایما تغییرکا لکمیتی مریشکا که اکین لکو تعیدا به هیوام که زنیاری کانو روم کردن و کان سودی که هبو بیا بودن و انشالله بتوانن برداوم بن و او تغییر بسیتانه ورده دست بیاب کنو تا اگن به آمان جی با کش نمونه کتن بیا خود با وی که شکر کتن کنترل بیا خود مشکلی هورمونات که حل بیه انشالله همو تان سودی لی ابینن و لگلیا برداومی ضروره لام پلانانه چکا هنی حالت هیا که اگر بونمونه پلانه که تطبیق که تنها بو او بیا که کشه که سریع ده بزینی تو دوی او شوازی جیانه نگواری تو بچی تو سر شوازی جیانه کنه که او تأکید به هیچ استفاده ای که لینا که ابی امانه ام پلانانی که تطبیقی که تو قناغ یک به با گارین شوازی جیان من چکا اگر شوازی جیان من نگارین او کشه ده بزینین دوی لانه هنده کشه که ده من بزنو یا خود زیادتریش سرکوینه و به هیچ سودیک من پیگشته بده.